یەکەم ئیمبراتۆریەت لە عالەما دامەزراوە کورد دایمەزرانوە ئیمبراتۆریەتی مادەکان. بەریتانیا لەگەڵ فەرەنسا لەعنەتی ئەڵڵایان لێبێ کوردیان کرد بە چوار پارچەوە توشی ئەو هەموو دەردەسەریان کرد چەند ساڵە عەرەب و فارس و تورک لێمان ئەکوژێ هەمووی لە سای سەری ئەوانەوەیە لە پەیماننامەی سایکس بیکۆ سایکس و بیکۆ کە یەکێکیان جەنەراڵێکی بەریتانی بۆ ئەویتریشیان جەنەراڵێکی فەرەنسی هاتن هەموویان جیا کردەوە هەموویان کرد بە دەوڵەت کوردیشیان هێنا تۆ بۆ نیە دەوڵەت بی ئەگەر دەوڵەت بی ئیسلام جوان تەتبیقەکەی کرد سەڵاحەدینێکی تیا دروست ئەبێتەوە دەرسمان دایەتەوە خۆیان چاک ئەزانن ئەم ئیسلامە بکەوێتە دەست کورد و کورد دەوڵەت بێ شت بێ دارایە بە ڕۆحیانە بۆیە بە هەموو شێوەیە هەوڵی بێدین کردنی ئەم کوردایەن و ژێردەستەی ئەو دەوڵەتانەشیان کردووە. مونافیقینی ناو خۆمان هەڵەسنەوە ئەڵێن چی بۆ سەڵاحەدین ئەیوبی نەیکردین بە دەوڵەت ناڵێ بۆ ئەوان. کە دەوڵەت بووین ڕووخانیان. لە سەردەمی عوسمانییەکانا کورد پێنج دەوڵەتی هەبوو. پێنج میرنشینی هەبوو، بابان و سۆران و بادینان و ئەردەڵان و. لەشکری خۆیی هەبوو. و پارەی خۆیی هەبوو بە ناوی خۆیەوە. جا بۆیە ئاگادار بن. پێش ئەوەش سەڵاحەدینی ئەیوبی کە حوکمی نیوەی عالەمی ئەکرد. دەسەڕاستی کێ بوو؟ ئەمیر عیسای هەکاری بوو. خۆی وەکوو کوردێ حوکمی هەموو عالەمی ئیسلامی ئەکرد.